وەڵامی ماکوان کەریم بۆ ڤیدیۆکەی مۆر دەقین و سینی ماکوان کەریم وەڵامێکی سەرپێی بۆ مۆر لە ڤیدیۆ دەدەقەیەکەتاندا فۆکس زیاتر لەسەر بەندەیە ماکوان کەریم منیژەوەی وتوم قسەی خۆمە و لێی پەشیمان نیم بە هیچ جۆرێک ئایبوونەنجی ئەوە بوو کە هەڵم کردایە و ئێستا ئێوە باستان کردایە جێگای خۆی بوو من پەشیمان بوومایە کارەکەتان زۆر تەرەفدارییە و هیچ بێلایەنی پێوە دیار نییە ئەوەی بەرامبەر بە ئاینی ئیسلام و بانک خوازان دەکرێت هەر حیزبێک لە حیزبەکانی کوردستان دەرحەقی بکرێت کۆمەڵکوژی لەسەر دەکات و ناودەمی خەڵکەکان پڕ دەکەن لە فیشەر چێ قبوڵ دەکات قسە بە سەرۆکی حیزبەکەی و پیرۆزی و شەهیدەکانی بووترێت لە کاتێکدا زۆر بێئینسافانە و بێمۆراڵانە و پاشان تەرەفی خواننناسان و مولحیدەکانتان گرتووە بەناوی ئاینەوە خۆبادانێک دەکەن دەنگی دکتۆر عوسمانی بەڕێستان هێناوە کە لە مناسبەیەکدایە وتەکانی مەبەستی لە شتێکی ترە کە پەیوەندی نییە بەو باسەی ئێوە پچڕاندووتانە و داتان ناوە کوا ئینساف و بێلایەنیتان چێ دەم پیسە و زینێ و فرۆشە ڕۆژانە قسە بە خوا و پێغەمبەر و قورئان دەڵێت چێ دەم پیس و زینێ و فرۆشە ڕۆژانە قسە بە خوشک و دایکی مسوڵمانان دەڵێت چێ دەم پیس و زینێ و فرۆشە ڕۆژانە قسە بە شێخ و مەلا و شاعیرانی کورد دەڵێت لە کاتێکدا ئەگەر ئێمە لە وەڵامدا پێناسەی ڕەفتارە قێزەونەکانیان بکەین وەگەوەی کە ئێستا وەسفی ئێوە دەکەم بە درۆزن و بێئینساف و تەرەفداری ئەمە جنێ و نییە بەڵکۆمە پێناسەی ئێوەی مۆرە کە کردووتانە بەدڵنیایەوە ئەوەی کە وتومە پێناسەی بەندەیە وەک ماکوان کەریم بۆ بێدین و ملحید و خواننناسەکان کە ئێوە پشتتان گرتوون ئێمەتان بە جنێ و فرۆش ناساندووە کەسێک کە ئەو جنێوانە بدات کە لەسەرەوە ئاماژەم پێکردووە ئەوە بەدڵنیاییەوە بێشەرەفە بێکەرامەتە بێخلاقە بێناموسە بێڕەوشتە و بێتربێتە و سەرسەریە و ئاژەڵە و هەتا دوایی ئەمە بەدڵنیاییەوە قسەی منە و یەک زەڕەش لێی پەشیمان نیم ئەوەشی بەردەوام بێت لە قسەی ناشرین بەرامبەر بە ئیسلام ئەم پێناسەیە قابلیەتی بەڵام من ناتوانم وەک ئەوان جنێ و بە خوشک و دایک و باوک و کەس و کاریان بدەم ئەوەی من دەیڵێم جنێ و نیە و پێناسە و وەسفی خۆیانە لە خۆیانم وەرگرتووە هەرکات ئێمە جنێ و ماندا بە خوشک و دایکیان بەدڵنیاییەوە مافی خۆتانە پێمان بڵێن دەم پیس و جنێ و فرۆش جا بەم نزیکانە وەڵامی ئەو ڤیدیۆیەتان دەدرێتەوە کە چەندە بێئینسافانە کارتان کردووە و درۆتان کردووە ئەرشیفی دەم پیس و جنێ و فرۆشەکانتان بۆ دادەنێینەوە و خۆتان دەبێت بیبینن بە چاوی خۆتان ئەگەر ئێوەش خاوەنی شەرەف و کەرامەت بن ئەو کات دەبێت عارەقەی خەجاڵەتی بڕێژن خۆ ئەگەر خاوەنی نەبوون ئەوا بێشک و گومان ئێوەش ئەو پێناسەی کە کردوومانە ئێوەش دەکرێتەوە کە کراسێکە دەیدورین و بەبەری هەر کەسێکی کرد یاخوا پیرۆزیان بێت چاوەڕوان بن ئەرشیفی ڤیدیۆکانتان بۆ دادەنێین بەڵکو خەجاڵەتی بتانگرێت ئەو کات بزانن کە چێ جنێ و فرۆشە و چێش خاوەنی ئەخلاقە ئەگەر ئینسان بێت لە ئیشی گەورە بکات ئەبێت لەسەر فکری ئیشکات و ئەبێت گەورانە ئیشکات گەورانە قسە بکات گەورانە چییە گەورانە ئیشی فکرە گەورانە ئەخلاقە گەورانە ئەدەبە ئەدەب پێش هەموو شتێکە پێش ڕەشنبیرەکەتە ئەم ئیسلامی عقل بۆ گەنانە سر نەبی من تەحەدا دەکەم کاک ئازاد تەحەدا دەکەم یەک جوێنی پیشان عەبدوڵڵا بێن بە دایک بە خوشک نا نییە بەکت بە ژن نییە بەژنی دابیت نەمدا بۆ من ئەوە هێلی سوورە هێلی سوورە چکە من کوڕی باوکی خۆمم ئێمە ئاوە پەروەردە کراوین کاتێک لە ماڵەوە بووین نەمبینیوە باوکم جوێن بە ژن بدا هانۆ سوپێن بە ژن ئەوە لە فەرهەنگی ئێمە لە پەروەردەیکردانیە دایک تو ژنت بجێم گەوات کاتت هاتووە لە ملت بدەین قۆنەرە بخەیتێ ناو دەمیانەوە و ئەگەر نەکرا ناو دەمیان ئەوە قۆنەرە بخەیتێ ناو قینجانەوە دەبی قۆنەرە بخەیتێ ناو قینجانەوە من دەزانم پێویستم بە خواردن نیە پێویستم بەگان کردنە پێویستم بە خواردن نیە پێویستم بەگان کردنە پێویستم بە خواردن نیە پێویستم بەگان کردنە چونکە ئەگەر ماکوان من دایک و خوشک و ژنی و ئابا و ئەژدانی نەگابێت یەتە وەڵام موسڵمانانی نخبەی سێ قوندەرەکان موسڵمانانی نخبەی سێ قوندەرەکان بۆ کاری سێکسی و لێخەمە لێخەی ژنان خیار و مۆز و جێزەر بکڕن لە بازار لای بەقاڵەکان ساف و لووسی بکەن بخەنە نێوگەڵی خۆیان بێ ئەخلاقترین هێزێک لەو دنیاە ئیسلامگەراکانم بێ ئەخلاقترین هێزێک لەو دنیاە ئیسلامگەراکانم ماکوان کەریم لێرۆ جارێک دیش پێ دەڵێم و ئەم ڤیدیۆیەم شەوتم جوێ لێ بوو ئەگەر گەواد نیت ئەگەر گەواد نیت قەحبەن نەبردووە بۆ ئەمیرەکانی داعش یەک بەڵگە بڵاو کەرەوە کە من
جاش بو بيتم يان بيعي بعز بو بيتم يان قحبن برد بو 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 بعز تف لأج داو آبايوي كبرور دي كرديت باشا اگر داننا أبر أو خلقاني بودين هميان خاون أخلاقا أواني مسلمانا هر هموي بأخلاقا ببي يكدو بأخلاقا باشا الان اچن لگل نزن وشنشی مغربی لمالکه ایتی که گوای مناله چی لیه طبعا من اجن مغربی اناسم سال 2006 من بچل یورو هنامه و لدیسکو ایتر او لگلی ناسی و اشتانه من با اخی بو اخیرانه با کامیره بینیم و تی منالک من هی پیکه و جایسش نزن منالکه لکم منه با گرانی تم بولا کجبتا دنیا بالایا للی بالایا جملای اسلام کالایا اسلام دابا توزن اره والله لأخلاقتان لپرورده دایکو باوتان لدایک قحبا کد باشا لباوک قواده کد باشا چکا ایویان پرورده کردی باشا لحمه قواد تذلن سري قرآن بأخلاقك الباشا ناركاني ماز ذكر من نظام يانزي شو لمزلسي جيبوي كراتيو اگر تو لمزلسي توزا كثيرا عقلي أوروبي با من نال دبي كاشمير نوي شو دي بخوي لناو جيغابي توزا كثيرا عقل با دواتر دروي كر بديار كو دروي كر نن لمزلسي چاك كر توتا تلفونك دكرايا ودنجي من نال دهات من نالكاني خوي دهات جارشا من نالكي خوشي ماج كر من لا کری پیز ده پرسم او من علی ماتش کر اگر کچ به 86 سال بو دیدی به پیوی چی نورانی که من گشان نبو به 54 سال دی الله من شهادت دینم به محمد و به اسلام بی ده بمن و بلین دم ل 6 سال یو تا و کو نو سالی تنها ل رانی د خشنم هر وکو محمد لسر سنت محمد ل نو سالیش پم ته سر جی ل گل دا دکم اخر بو چی ایوه بو شلو شیوان یک یار ده بو نفرت لو کسانش به ک دعای کوش کاری چ قیزون بو اینه چی گزار ات یک دقه يا دقا اینا کتان پیغمبر کتان بوتو رجی گوبخو خویری بی اخلاق کریکر پیغمبر کتان دقی قرآن تان هی سخی گردی نام دیل ابن بردی گردی اوی گردی یا تو یک دقیقه کک بشو سی حاجی جنم لبردستا دانه چان لبنانی دانه چان فلسطینی دانه چان سعودی باشا و بيموتن قتم لمو باش امرأة مؤمنة إن وهبت نفسها لبشتوان وإن أراد البشتوان أن يستنكحها خالصة لك هرسي جان خوان وهب كردو دو دانيان ميرديان هيو اي بارك الله يعني چي كدايا حاجي شنو چون بو حجو اي دي يلا چيش دكنو بلنو جن حاجي دكتور بون عيناني عايشة رسمي كي لقلع بلاو كرو بنوسى عايشة وصفوان نعم من لبر اعتباري راسك اي نامي وينا كان يوم بلاو كمو شكا عيبة براستي بيا او كارب كات دمشالان خطي في ابرنا نعم ناتوانا بروابكا بروابكا داني ايشان مردكي سعودية جنيشتري هي لسعودية بزنس معنا خوي لير دخويني ماجستر بارك الله يعني خون يعني... تبريك كرد أخون تبريك كرت خوشي بأصل قريش يقوايا يعني دا قريتو بونوي محمد بارك الله يعني من تبريك هكا بواسطي أو من دسم بوبا هشت بواسطي أو من دسم بوبا هشت أستغفر البرد الرشاكة بالي فلسطينيكا شيان أو شردو بارا بيروزة تسوك شارجي بيروزي ليا ولبنانيكا هرچان تنها لبنانيكا يعني نبي شعية دولانا كيتر سنن براسي اما معنى واكي اما لكم القاي شي نخوشن كوم القاي اما كوم القاي شي دارزا كوم القاي شي نخوانوار كوم القاي شي بدوي من هم شوتوما كوم القاي كردي لكم القاي عربي دو كوتوترو مزانترو جمجترو نخوانواترا اما هيچ ما قشيت مسلمان كان مجمع امروفيتش خويرين ببي يكدو من مسلمان الشريف نيا هر لبراكاني خومو بيغرتاوك اوبر مسلمان
أميان إنساني توري وسرسري وبيعلا هرشي أوي أدب وأخلاق بلما لاني نك كري بريباك أول إيسوفيا طالما تو كري قشمري باشا أو تشونك مستحقي بوشتانا أول بيتو هاتوي سكاتي بم بيانصد كساكيت هاتوي سكاتي بم بيانصد كساكيت علي من نايم باب الروالة هوليك هولي لا لا نريد هولي بقريم بوية تو خود سوكيت خود بيرزي كري قشمر براسي بيشوي أديب بي روشن بير بي هنرمند بي فيلسوف بي ناودار بي ارچي بي بيش همو أوانا أبي إنسان با أدب بي قوبة دينتان كيرم با الله كيرم با قرآن كيرم با محمد كيرم با قوزي داشي قشتا بي مورال ترينو بي أخلاق ترين كزوي لدفارة كي خود لقرا كي خود لا لها تمن وهم اجتماعيان يخوت نب ولا تو أما هم زاري ظلم هركز بأخلاق الدنيا دوم بأخلاق هم زاري لأن بيني برادر أما صعبة شو هذا كل ظلم دداني شخص لو بأخلاق تري ظلم إلا بأخلاق تري مروف دوم بأخلاقه إلا هذا بيا كميان ما كوان بي مستحيلة دوق ما تري مروف أتوي للدنيا بيجان قندرس رزه للايم قندرم بارزه بلا وكانم بارزه بلا وكانم بارزه بلا وكانم خوندره للای من لقرآن پیروستره چون که پیلاوکانم اقاسم اپارزید نایل برینر ببم نایل پیز ببم تیگه او ایوه نوانی ناکس بچن پیلاوکان تن لقرآن که خزمتان زیاد رکا کچی ایوه سکایاتی بخلککن بنمونه قرآن قونره هنوانید دکتر خوندره که 50,000 مسلمان دینه دو خوندره که 2,000,000 مسلمان دینه لای من اتایستیک قندرکی نیوی مسلمانی کردستان دینه نیوی مسلمانی کردستان ناب نپیلا و پنجه یک اتایست برزان ماکوانو یک تا قندره لایمن ماکوانو یک تا قندره بیشی گرم لزونی سوس تا چه قندره کما کما دمیو او بابا برتو نیا جوان نقصان یان باو پر تندرستی باشوا خوایکی تو لیبر پرسا بله اگر منی با بی اخلاق و خراب و ناشرین درست کروا او خوایکت سقط و بی اخلاق و هیچو پوچو گواده او خوایکی تو آوهای بلان باور بکن بی روشترین مسلمان لسر کوری زویده بی اخلاق ترین مسلمان لداعشکان سگ و سگ بابتر و گواتر او ماکوان کریمه بی اخلاق شلاتی بچکی سخیف لخانواده چی عیبدار تی اگه بی روشت بختان چی بی سوک و سلیم لعاستی چی هیچا یعنی باشه من زور هیچ من تقریبا 10 سال بر لیستا چون بو نرویج توشی جنی چی محجبه بوم تو زک بس مرزم من کرده ترسی منالک منالی من بی لو دو منالی هیتی تصور دکم یچی لمنالکان منالی من بی جا اگر دیویتن من دی این ای بودن ایرم و دی این ای منالکی بزانی لهی منه یا نه باشه اما برادیک بی اخلاقا تناند داوی لدائی چی کردوها که زواجی مدعب که جا کرم اگر وینی چی اگر دتوی یعنی گانگانو چی خوشی اگر دتوی کرم وینی چی داکتم بو بنی ربزانم هیچ بشی تراتی کی ادامه و یا نه بزانم بشی من دکابو ماوی چن کاجمیرگ یا نه